بەڕێزان بەردەوامین باس لە ئاگرەکەی شەوی ڕابردووی تانجەرۆکەین لە شاری سلێمانی. هۆکاری ئاگرەکە چی بوو؟ بۆ کەوتەوە؟ ئایا هیچ مەرج و ڕێنماییەکی سەلامەتی لەوێدا هەیە یاخود نا؟ گفتوگوێن پرس و باس بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز کاک ئارام عەلی وتەبێژی بەرگری شارستانی سلێمانی. کاک ئارام سڵاو لێبێ. سڵاو لە بەڕێزتان. بەخێرات سەرچاو. زۆر سوپاس بۆم دەرفەتە. دەست خۆشتان لێکەین. ماندوو نەبن. زۆر شانازتان سوپاس. پێواکەین. ئێمەش هەروەها. شەوی ڕابردوو یعنی کارێکتان کرد، هەم کارمەندەکانیەوە هەم هەموو دەزگا بەرپرسەکانی تر، بەڵام بۆ ئاگر بەرگری شارستانیە یعنی کارێکتان کردووە هەموو هاوڵاتیەک شانازتان پێواکە. لە ماوەیەکی زۆر کەمدا و ئاگرە گەورەیەک توانرا کۆنتڕۆڵ بکرێت. دەستان خۆش بێ، ماندوو زۆر سوپاس نەبن. بۆ ئێوەش. زۆر سوپاس بەخێرات بۆ ئێوەش. سەرچاو. هۆکاری ئاگرەکە چی بوو؟ ئەوەی ڕاستی بێ بەداخەوە بووم ڕووداوە نەخوازراوانەی کە ڕووەدەن. ئاماری ڕووداوەکانی ئەم چەند ساڵی دوایی پێمانەوەی کە ڕێژەی دابەزینی ئاگر بۆ خوار 1000 بۆ بەڕێوەبەرایەتیمان، ئێمە حەزەکەین هەموو ئامارەکان بگاتە خاڵی صفر، نزیک بێتەوە لە خاڵی صفر. هەرچەند مەحاڵە لە هیچ وڵاتێکی دنیا ئەم شتە نییە. بەداخەوە بۆم ئاگری ڕووداوە کە لە پۆلی لە کلاسی بیە، لە بابەتی سوتەمەنیەکانە، خێرا گڕگرتووەکانە، لە بابەتی بەنزین و گاز و قەیری شرە، کە ڕوویدا. کلاسەکان چۆنە ئەوە بۆی؟ ئەی و بی و سی و دی و ئی و ئێستا کەیشی چۆتە سەر. هەر یەکە بە پێ، ئەیە کە بابەتی مادە ڕەقەکانە، بیە کە بابەتی سوتەمەنیەکانە، بابەتی غازمانەیە، بابەتی کارەباییمانەیە. ئێستا کلاسەکان ئەمە تازەترین خاڵە بۆیان زیاد کردەوە، بابەتی کلاسی بڵێن ڕۆن و چەوری چێشخانەکان. ئەمە کلاسەکان بۆ تاکردووە. مەبەست لەو بۆ ئەی شەش. بی سی، یعنی مەترسیدارتریشن؟ نا، نا، جیا نا، نا، کراوەتەوە. پۆلێن کراوە. پۆلێن کراونەوە. بابەتی کە وتی ئەی، بابەتی بڵێن ئەو کەسی کە وتی ئەی خاڵی بۆ لای بابەتی بۆ نمونە مێز، کورسی، ئەم بابەتە شتانە ئەچێت. زۆر باش. کە وتی بی ئۆتۆماتیک خاڵە بۆ لای بابەتە خێرا هەم گرتووەکان. بۆ ئێمە، هەم بۆ وڵاتیان، بۆ وڵاتیان نەگەن، ها، دەڵێ، مەترسی و مەترسیدارتر نا، نا، و نا، ها، لەوە. ڕەتی بە جۆری مادەکەوەیە کە گڕەگرێت. زۆر بابەتی باش. بێکان بابەتی خێرا گڕگرتووەکان وەکو بەنزین، گاز، نەفتا، قیری شل، ئەمانە بابەتێکن کە معالەجەکردن شێوازەکەشیان جیاوازە. بە مادەی ئاو لەگەڵ فۆما بەکاریە. ئێستا لەم ڕوودا، لەم ئاگری ئیمشۆماندا ئەو مادەی بە زیاد بەکارهێرا و توانرا سوودێکی زۆری لێ بەکاربێنن لە چاو قەبارەی گەورەی ئاگرەکە، چونکە بەڕاستی قەبارەی گەورەی ئاگرەکە بەو چەشنە و بەرزبوونەوەی بۆ ئاستێکی زۆر بەرز تەسەور نەکراو بوو لە تەنها کۆگایەکی بەو شێوەیە ئەم ئاگرە گەورەیە هەبێت و بتوانێت لە ماوەیەکی کەمدا بێت لە چاو ستانداردا کۆنترۆڵ بکرێت. ئەتوانم بڵێم جێ دەستخۆشیە بۆ بەڕێوەبەرایەتیمان. ڕاستە. هۆکاری ئاگرەکە چی بوو؟ هۆکارەکە ئەوەی ڕاستی بێمە، من پێش لیژنەکە نەکەم، چونکە لیژنەیەک لە سێ ئەفسەری بەڕێزی بەڕێوەبەرایەتیمان پێکهاتووە. هەر لە دوای ئاگرەکە کۆنترۆڵ کراوە، دەستیان کردو بە کارەکانی خۆیان، هەم لە بابەتی هۆکاری ئاگر، هەم لە زەرەر و زیانە مادیەکان کە بەر ئەو شوێنە کەوتووە. با من هەر شتێ پێش ئەو شو ئام کۆن تۆزە لاچە خۆش نەبێت، سەر لە شێوەیەک بۆ- یعنی هۆکارەکە بە دەقیقی دیار نییە. هەندێک وڵاتای با بڵێن شەو بابەتی لەوێ درۆن- لێدوانیان دەدا. درۆن دەوێ نییە. بەنزینم. بابەتی درۆن نییە، چونکە درۆن نییە. هەنێ شوێن، هەنێ پەیج بڵاو کراکە درۆن. من لێرە پێیان ئەڵێم بابەتی درۆن نییە، تەنها حەز ناکەم پێش ئینەکەم، بە تەنها ئیهمالیە. ئیهمالیە. بەڵێ. باشە. لەو جێگەیە پێویستە کرا چی پێویست بوو چی لێبێ و لێی نەبوو؟ بابەتی ئەم کۆگایانەوەی ڕاستی بێ، بەشێکی زۆرمان هەیە، چەند کۆگایەکمان هەیە لە ناوچەی تانجەرۆ بە تایبەت. ئێستا کۆمپانیا گەستاوە کورد ئۆیلایە، لە شوێنێکی نزیک، ناحیە عەربەت، شوێنێکی تەخسیس کراوە دانراوە بۆ چی؟ بۆ بابەت ئەم کۆگای سوتەمەنیانە. یعنی لەو شوێنانە ئەگوازینەوە بۆ ئەو شوێنانە. ئەو شوێنایی کە ئێستا دروست دەکرێت، نەخشانێتە بەڕێوەبەرایەتیمان، چێکی بۆ کرێتەوە، ستانداردەکانی پێ جێبەجێکردن، بابەتی مەرجەکانی سەلامەتی لە نەخشەکە پێدا دانێن، بەڵێنامەی لێوەگرین لە کاتی دروستکردن سەرجەم ئەم بابەتانەی کە ڕەتی هەیە بە مەرج و ڕێنمایی تایبەت بە کۆگای سوتەمەنی ئەبێ وجودی هەبێت لە واقعە. دوایی کە کۆگاوی دروست کرد دووبارە یەتە سەردانی بەڕێوەبەرایەتیمان، لیژنەیەکی تایبەتمان سەردانی شوێنەکە. ئەگەر یەکێ لەم خاڵانەی کە پێشتر لە خەریتەکە هەیە لەوێدا نەبێت، ئۆکەی نایەتێ و شوێنەکەی بە سەلامەت دانانێت. ئەوەی کە تایبەت بەم کۆگایە هەبوو تا ڕادەیەکی باش، مەرجەکانی تێدا بوو. تێدا بوو؟ تا ڕادەیەک تێدا سەلەن بوو. چی و چی تێدا بوو؟ بۆ نمونە، ئامێری ئاگوژێنەوەی دەستی، بۆ نمونە ئامێری ئاگوژێنەوەی، سنوق و سۆندەکان ئێمە هەمووی تێدا کاری بوو. کردووە لەو کاتە؟ لە سەرەتایەوە بڵێ من نازانم ئەوەی ڕاست قسەی کەسی سەرەتام وەرنەگرتووە بزانم بەکاری هێناوە یاخود بەکاری ناوە سوودی لێ بینیوە سوودی لێ نەبینیوە. بەڵام هەموو ئاگرێک ئەگەر لە بیدایەتا معالەجە بکرێ بەر ئامێریگا گوژێنەوە لە بابەتی مڕەشاد بێت لە بابەتی fire hose بێت لە بابەتی ئامێر کوژێنەوەی دەستی بێت لە بابەتی بەتانی بێت ئەگەر ئەمانە لەبەر بەپێی جۆری ڕووداوەکان کە مناڵ بەتانی بۆ بە حاڵەتی وا نابێت بۆ بۆ هەنێ حاڵەتی چێشخانە بێت. ئەگەر ئەمانە هەر لەبەر دەست هاوڵاتیە بێ بتوانێت سوودی لێ بین لەو کاتە بەدڵنیای ئاگر ناگا بەو ڕادە قەبارە گەورە و لە دەست دەرچێت. کەواتە هەندێک لە مەرجەکانی تێدا بۆ بەس نازانایە بەکاراتون بەکار نهاتون هەندێک نەڵم ئێمە چونکە ئاگرەکە بەو چێش سوتەمەنی خێرا گڕگوتەکان قەبارەی گەورەتەوە شوێنەکەش فراوان. کاگەرام ئەو وێنانە دەیبینین یعنی ئەمە بە تەنیشتی یەکەوە ئەم تەنکەرە زلانە، ئەم تەنکەرە گەورانە، ئەمەم و تەنکی بەنزینانە سوتەمەنیە، نەفتایە، بەنزین بێ هەر شتێک بێ. یعنی ئەمە ئایا دەرەچێ لە مەرج و ڕێنماییە؟ بەدڵنیایی یەکێ لە خاڵەکانی بۆ دانانی کۆگای سوتەمەنی دووری ئەم تەنکیانە نێوان 8 بۆ 10 مەترە. 8 بۆ 10 مەترە. وەزائیدەن ئەمە پاڵێناوە بەیەکەوە. بوونی دیوارێکی ڕاگر کۆنکرێتی لە بەینیانە. سەرەڕای دیوارێکیش لە بەینیان بێ. ئەبێ ئەمە یەکێک لە مەرجەکانی سەلامەتی بۆ دانانی کۆگای سوتەمەنیە یەکێک لە مەرجەکانە یەکێک لە مەرجەکان بوونی monitor ە بۆ نمونە بوونی فێنەکەرەوەیە بۆ لە کاتی وەرزی گەرمە ئەمانە هەمووی کۆمەڵی مەرجن بەپێی ئەو ستانداردانەی کە ئێمە لە بەردەست لیژنەکانمانەیە و بەشی ئەندازەمانە و بەشی هونەریمانەیە کار بەواکەین. باشە بەس ئەو مەرجانەی کە باسێکی ینی ڕەنگە حەریقێک شتێکی ئاگر کوژێنەوەی دەستیە بوو بێ بەڵام ئەو مەرجانەی کە ڕاستی بێ ئەمە نە سەقفی هەیە نە دیوارەیە لە بینیانە لە پاڵیانەوە بێ وێنەکان بێ قسەکە تاوە ئەوەی ڕاستی بێت من بۆی مەشغولەتەوە بۆ بەڕێستانەوە پێشترش لە کۆنگری ڕۆژنامەوانی بەڵێ دەزانین نەگەشتمەتەوەی ینی بگەڕێمەوە بۆ بەڕێوەبەرایەتیمان زام لە ئەولی ئەم شوێنە ئەولیاتیە لە بەڕێوەبەرایەتیمان مۆڵەتی هەیە مۆڵەتی نییە. ئێستا نازانێ جارێ پاڵاوگەکە نایاساییە یان یاسایی؟ من نازانم. من نازانم معلوم زانیارەکەم لەلا نییە با بە شێوەیەک نە بڵاو نەبێتەوە. ڕاستە. نەگەشتوە بە دەست من چونکە بۆی مەشغوڵێتەوە بزانم ئەولیاتی هەیە مۆڵەتی هەیە مۆڵەتی نییە ڕێگەپێدانی بۆ کراوە نەکراوە. باشە کاک ئارام یەک شت یانی پاڵێوگەیەک ساحەیەکی ئاوها هەر شتێکی ناو بنین گەر مۆڵەتی هەبێ بێ مەرجەکانی جێبەجێ بکە یانێ گەر مۆڵەتی نەبێت چاوپۆشی لێکرێ لەوەی مەرجەکانی تیا نەبێت. هەر بەڕێوبەراتێک بەبێ دەڵێ خراپتر. هەر بەڕێوبەراتێک بەپێی تایبەتمەندی خۆی کارەکات من ناتوانم لە کارێک ڕەتی بە بەڕێوبەراتی منەوە تەداخلی بکەم. باشە. هەم لە ڕووی ئیداریەوە نابێت هەم لە ڕووی نەزانین و نەشارەزایشەوە نابێت. ئەوەی کە ڕەبتی بە بەڕێوەبەرایەتی منەوەیە لە بابەتی بوونی مەرجەکانی سەلامەتی لە سەرجەم شوێنەکان کە لیژنەکانمان سەردانی ئەو شوێناکەن ئەگەر یەکێ لە خاڵەکانی ئەم مەرجان لەو شوێنەدا بەدڵنیایەوە okay ڕێگە پێنەدانی بۆ ئەکرێت okay نایرێتێت بتوە هاوڵاتی ئەو شوێنە بەکاری بێنێت یەکسەر بە نەگونجاو دانرێ. بەڵام ئەمە ئەوە کە سەیری دەکەی ینی منێک وەکو هاوڵاتیە قسە بکەم لەوەش گەڕێوکمی هەر ئاوا سێر دەکەی ئەو تەنکیانە بە تەنیشتیەکەوە و تەنکەرانە هەموو پاڵیان ناوە بەیەکەوە و لەو بەر هەتاوە و لەو بەر گەرمایە مەسەلەن یعنی ئەمە مەرجی چی و سەلامەتی ئێستا ڕووداوەکەی ئێمە سعات 11 خولەکی شەو ئاگادارکراینەوە. ینی درەنگانێکی شەو لە توان بڵم لە کاتێکی تا ڕادێک فێنکتریشە لە چاو ڕۆژە. ینی بوونی ئاگر تهدید نەکراوە بە کاتی گەرما یاخود زۆرمە زۆربەی ڕووداوەکان من بەداخۆ لە شەویشایە بۆی کە زۆربەی هاوڵاتی و شوێن کارگەکەی بێ شوێنی کۆگاکەی بێ شوێنی ئیشەکەی بێ بەجێڵێت لە بەجێهێشتنیا یان بۆی ئیهمالیەوە یاخود بۆی نەزانیەوە شتێک خەلەلێک لە دوای خۆ بەجێڵیت. نەکوژانەوەی ئامێرێکی گەرمکەرەوە بێ فێنککەرەوە بێت سەرچاوی کارەبایی بێ ئەمانە چەندان هۆکاری کەشە ینی بێ لە کۆتایش ڕووداوی نەخوازراو بە دوای خۆیانێت. ئەگەر وەکو بەرگری شارستانی سەیری ئەو شوێنە بکەن ئەو شوێنە گونجاوە بۆ ئەو هەموو بڕە سوتەمەنیە؟ ئەگەر وەکو بەرگری شارستانی من لیژنەیە من ناتوانم خۆم قەرارێ بم. بۆ تۆ خۆ لە نێو کارەکەدا ینی کە سەیری ئەو شوێنانە دەکەی ئەتوان بڵێم نا. گونجاو نییە بۆ. وەکو وەکو ئەو ڕێنمایی کە بیستومە و کەلامە مەرجەکانی ئێوە کە سێری مەرجەکانەکەی و سێری و شوێناکەی ئەوە گونجاوە بۆ ئەوە؟ بەڵگومان نەخێر. باشە ئێوە با بڵین کە ئەم جێگانە دەبینن ئەبێ ئەوان بێنە لایەوە. ڕێکارەکانی خۆیان کردیان ئێوەش سەردانیان دەکەن بزانن ئەم شوێنانە مەرجیان تێدایە یان نا؟ دوو شێوازی کارکردنمان هەیە، کارکردنێکی بەڕێوەبەرایەتیمان کە هاوڵاتی نووسراوێکی فەڕمی لە یەکێ لە فەرمانگەکانی ترەوە، شارەوانی، قایمقامیەت، گەشت و گوزار، بۆ نمونە وەبەرهێنان، تەندروستی، هەر لایەنێکی کە پەروەردە، ژووری بازرگانی، هەر لایەنێک و هەر بەڕێوەبەرایەتیەکە بە نووسراوی ڕەسمی ئاڕاستەی بەڕێوەبەرایەتیمان دەکرێت بۆ هەر بابەتێکی کارکردنێ بێ، هەر باڵەخانەیەک بێ، هەر جۆرە پیشە و چالاکیەکی بازرگانی بێ، ئێمە لیژنەی تایبەتمان سەردانیەکە بەپێی نووسراوەکە مامەڵەی لەگەڵا دەکات و سەرجەم مەرجەکانی پێجێبەجێکە. ئێمە لیژنەیەکمانی لیژنەی بەدواداچوونە و زایدن لیژنەکانی قایمقامیەت کە سێ دوو برا ئەفسەرمان و زایدن کارمەندێکی بەڕێوەبەرایەتیمان کە ڕئیسی ئەم لیژنانەن لەوێن ئیشیان تەنها ئەم شوێنانەیە کە نایەنە لای ئێمە بە کتاب بیان بە نووسراو ئەمان بەدواداچوونیان بۆ کەن بەدواداچوونیان بۆ کەن وەسڵیان بۆ بەجێبن کە سەردانی بەڕێوەبەرایەتی کەن بۆ ئەوەی دڵنیا بنەوە لە بوونی مەرجەکانی سەلامەتی لەو شوێنەدا. شوێنانە چوون؟ ئەبێ چوو بێتن و نازانم با من ئیشیان با تەداخلی شوێنەکەم نازانم ئاگادار نیم چوون یان نەچوون بەس ئەبێ چوو بێتن. باشە کاک ئارام بێنە سەر باسی ئەوەی کە ئێوە کەرەستە و ئامێر و کەلوپەل و ئۆتۆمبێلی ئاگرکوژێنەوەی پێویستان هەیە بۆ ئەوە؟ بابەتی کەلوپەل و پێداویستی بابەتی خۆت ساڵانە ئامێرانە لە update ان لە سەرانسەری جیهانە ئامێری نوێ دێ ئامێری نوێ ئامێری پێشکەوتووە شێوازی ئامێرەکانە گۆڕێت ئەمانە من ئەم ئەتوانمەوە بڵێم هەموو بەڕێوەبەرایەتێک لە هەر شوێنێک ئەم دنیا پێویستی بەم ئامێرانەیە ساڵانە خۆی تازە بکاتەوە کەلوپەلی نوێ بکرێت لەگەڵ تەکنۆلۆژیا و پێشکەوتنا بڕوات. ئێمە تا ڕادەیەکی باش ئەتوانم بڵێم لە سنووری بەڕێوەبەرایەتیمان وەزایدن بەڕێوەبەرایەتی گشتی بەرگری شارستانی لەسەر ئاستی هەرێمیش تا ڕادێکی باش ڕۆشتووە بابەتی درۆنە داوامان کردووە دانێکمان هێناوە بۆ تێست تاقیەکەینەوە درۆنی ئاگرکوژێنەوە بابەتی ئوتومبیلەکانی ئاگرکوژێنەوە ئەم ئوتومبیلەی کە لە پشتی بەڕێزتەوەیە ئەمە ئوتومبیل پار بۆ وەرمان گرتووە چوار ئوتومبیل کە تازەن بە پێی ستانداردی جیهانین ینی ئوتومبیلەکان و کەلوپەلەکان و جلوبەرگەکان هەمی تازەن بەس خۆ ناڵم پێویستی بە update هەیە پێویستی بە تازەکردنەوە هەیە و ئەو ئامێرانی کە تایبەتن بۆ معالەجەکردنی ئەم ڕووداوانە ئێستا لەم ڕووداوی سوتەمەنیەکانە زیاتر فۆم بەکاریەت. فۆم بەکاریەت تا ڕادێکی باش فۆمێکی زۆر باشیشمان لەبەردەستا بوو بەکاریشمانەوە سوودیشمان لێ بینیوە. یانی ئەو پێویستیانە کە بەکارێنن دواییش دێتەوە شوێنەکەی پڕ دەکرێتەوە یەکسەر. بەدڵنیایی ئەم بابەتی ئەم فۆمە چونکە فۆم تۆ ئێستا من نازانین سەعاتێکە ئمڕۆ ڕۆژەکە ئاگری کە لەم جۆرا بێتەوە بەنزیخانەیان ڕاستە بێ میشاکاریان بۆ هەبێت خێرا پڕیەکەینەوە شوێنەکان. یانی دەقیق پرسیارەکەی منەوە بوو ئێستا بڕێکی زۆرتان بەکارێناوە ئەمشەو. بڕێکی زۆرمان بەکارێ یەکسەر تەڵەب کراوە خۆیان بۆمان ئەنێرن لە سەرو خۆمانەوە بەبێ یانی هەر شتە ئۆتۆماتیکیە. شتە ئۆتۆماتیکی دابین نەکرێت. دابین نەکرێت چونکە ناڵم ئێستا تۆ ئێمە نازانین لە سەعاتێکە ئاگری بەنزیخانەمان نەبێت کۆگایەکی هاو شێوەی ئێمەمان نەبێت خۆ تۆ بێ ینی ئامادەکاریەکەی خۆ پڕ بکەیتەوە. خۆ بکەی ئامادەکاری. چونکە ئەم ئاگر جۆراگرن تەنها بە فۆم عالەجە ئەکرێت. چ شتێک هەیە بوو هەتان بێ و نیتانە؟ تەسەور ناکەم وڵا زۆربەی شتەکان هەمان بووە وجودمان بەکارمان هێناوە لە بابەتی ئۆتۆمبیل لە بابەتی مۆنیتەری تایبەت بە ئۆتۆمبیل چونکە بەوەی بەهێزی ئاگرەکەەوە تینی گەرمی ئاگرەکە ئەم جۆر ئاگرانە بێت لە دوورەوە زیاتر ڕاست نابێ بچێ نزیک نزیک بێ زەرەر بە خۆت بەو کارمەندە بەو کەلوپەلانە ئەگەیەنێت بۆ زیاتر مۆنیتەرەکانمان بەکارهێنا لە کاتی لەم جۆرە حاڵەتانەیە یانی هەمیشە وڵاتیان لە دڵسۆزی خۆیان بێ یانەوەی کە دێنە و ناو قەرەباڵغی دەکەن و ئەوە ئەم شەویش ئەو حاڵەتە هەبوو؟ بەڵێ هەبوو و ڕێگریەکی هەبوو من بە تایبەت لەم بەرنامە لەم کەناڵە بەڕێزەی بەڕێزتان و کورساتی خۆشەویست ئەم پەیامەم بە گوێی هاوڵاتیان نا جاری پێشوو لەسەر ڕووداوەکەی چیای گۆیژە ئێستاش دەیڵێنەوە ئێمە داوا لە هاوڵاتیان ئەکەین بوونی ڕووداوێکی ئاگر لە هەر شوێنێک بوو بە هەر چەشنێک بێت ئەی دوورکەوتنەوە سەلامەتی تۆیە گەشتنێکی تۆی هاوڵاتی بۆی کە live ێ بکەیتەوە بۆی کە ڕسمێ بگری و ڤیدیۆ بکەیت بڵای کەتەوە هیچ متعێکی تیا نییە تەنها ئەوە نەبێت کە ئەبی بە ڕێگرێک لە ئوتومبیلەکانی ئێمە بۆی کە زوو بگەنە ئەو ڕوودا و ڕووداوەکە معالەجە بکەن. ئەم شەویش ئەو حاڵەتە ڕوویە. ئەم ئیزدحامێکی زۆر زۆر بوو گەشتووە نزیک فلکەی تانجەرۆ لەو شوێنەوە لە بەشی خوارەوەی تانجەرۆوە. لەبری کاراسانی بۆ ئێوە کارەکەی ئێوە ئەستەنگ بۆ کارەکە. نە قورسیەکان ڕێگریشە بن. ڕێگریشە بن. نە قورسیەکان دەبێ خەمی سەلامەتی وانیشتان بێ ئەمشەو چونکە بڵێسەکە بەڕادەیەک بوو لە پڕ کە دەتەقیەوە ئۆتۆمبێلی دیکە تەنکەری دیکە یان تانکی دیکە. ئەو وێنەی کە لە بەڕێز دەبینەوە تەنکی تەقیوە. بەڵێ. ئەوە وێنەی تەنکی تەقیوە. ئەی تۆ مەگەر هاوڵاتی لێی نزیک بێ پارچەی بەرەکەوێت تینی گەرمەکەی. زەرەر بێت. ئەو کارمەندانەی کە هەمی سووتاون، ئێمە دوو ئەفسەر و چوار کارمەندمان سووتاوە بۆی نزیکیان بۆ لەم ڕووداوە. ئەگەر هاوڵاتیەک بێ بە شەرتێمان کەلوپەلیشیان لەبەرا بووە، جلوبەرگیان کوژێنان لەبەردا، لە بابەتی خوزە دەستکێشەمانیان بەکارهێناوە هێشتا سووتاویشن. ئەگەر هاوڵاتیەک بە جلێکی سادەیە کە لاچە بڵێم بەشێکی زۆری جلەکانی لایلۆنیش بن، ئەگەر بچێت نزیکە و گەرمیان چی لێت؟ ڕاست، ئێوەی ترە بێ خەمی ئەوانیشتان بێ. بەدڵنیاییەوە. بە هیوای ئەوەی هاوڵاتی میدیاکارەکانیش، میدیاکارەکانی هاوڕێمان لە هەر دەزگا و کەناڵێکن، تکایە هەواڵەکە دەگوێزنەوە، بەس بۆ یەکە هەواڵەکە بگوێزنەوە، نەگەوە ئێوە بەشێک نین لە تیمی ببنە قوربانی کوژانەوە و ببنە قوربانی. پێویست ناکا ئێوە ببنە قوربانی. ئەگەر دەزگاکەش داوای لێ کردی نزیک بەرەوە، نزیک مەبەرەوە. سەلامەتی گیانی تۆ لە هەموو شتێک گرنگترە. ئێمە سەلامەتی گیانی هاوڵاتی بە هەموو چەشنەکانەوە، لە بابەتی بەڕێزیان و پەیامنێرەکانەوە، وەکو بە بابەتی وێنەگرەکان و بابەتی هاوڵاتی سڤیلەوە، لە بابەتی هەر ئینەکە تەنها ئەوەی ئاماجی ماوان سەلامەت و پارێزراو بن. بە هیوای ساغ و سەلامەتی بۆ مولایەک. دەستان خۆش بێ، ماندوو نەبن، لەشتان ساغ بێ، شانازتان پێواکەین. کارێکە بێ جێ ڕەخنە بێ، بێگومان هەمیشە ئێمە ڕەخنە دەگرین، بەڵام کام کارانە دەبینین بەڕاستی وەکو دەڵێ ئێمەش لەگەڵ ئێوەدا بست بست باڵای پێ دەکەین، دەگەشەینەوە. بە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەک و ئێوەش ماندوو نەبن و زۆر سپاس بۆ دەستی ئێوەش. ماندوو نەبوونتان دەگوشین. ئەگەر دەرفەتێکم بیتە سپاس بۆ بەڕێزتان، بۆ سەرجەم میدیاکارەکان کە هاوکارمان لە گواستنەوەی هەواڵ و زانیاری و ڕاستیەکان بە خەڵک، و سپاسی لێرەشەوە سپاسی هەرێک لە جێگری پارێزگا و قایم قامێت و پۆلیس، ئاسایشت، پۆلیسی هاتوچۆ، تەندروستی، بەڕێوەبەرایەتی ئاو و شارەوانی، هەر لایەنێک و پەیوەندیدار، هاوڵاتی خۆبەخشەکان کە هاوکارمان و ئاسانکاریان بۆ کردین. لێرە سپاسیاکەن وەکو بەرگری شارستانی کە هاوکارمان بن لە زوو معالەجەکردنی ئەم ڕووداوە لە چاو قەبارە گەورەی کە هەبووە. لەشتان ساغ بێ، ماندوو نەبن، بە خێراتی سەرچاو. سپاس.